باس لە توانا و لێهاتووی یەکێک لە فەرمانبەرەکان ئەکەین کە لە دامودەزگایەکی حکومی ئەم شارەیە کارەکا. هەمیشە ئەڵێین ئێمە ڕۆژانە هەر تاکێکمان کار و پیشەیەکمان هەیە کە بتوانین ڕۆژانە کاری تیا بکەین و چەند کاژمێرێک لەسەری بەردەوام بین، بەڵام لە پاڵ ئەمەیا هەندێک کەسمان هەیە وەکو نمونەی وەکو لێهاتوویەک لە بەدەر لە کارەکەی توانیویەتی ڕەنگدانەوەیەکی جیاوازتری هەبێ لەبەر لە جیاوازتر لە کارەکەی بتوانێ لە کاتەکانی ترا ئەنجامی با، ئەمەش بێگومان تەرخانکردنی کاتە بۆ ئەوەی کە تۆ بتوانی لە بوارێکی ترا خۆت ببینیتەوە. ئەمڕۆ یەکێک لەو توانا جوانانە، یەکێ لەو بەهرە جوانانە کە خۆی ڕۆژانە سەرقاڵە و لەوانەیە لە بۆ ماندووبوون ماندوو زۆر ئەبن، چونکە لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی ئێستا ئەزانین کە زۆر گرفتیان هەیە بۆی کە جارێکی تر پاسپۆرت ئەبێ بە ئەلکترۆنی، هاوڵاتیەکی زۆر ڕۆژانە ڕوویان تێیەکا، ئەمان وەکو کارمەند پێشوازیان لێکەن، خزمەت ئەکەن، بەڵام هەندێکیان لەگەڵ ئەو خزمەت و کارانەی خۆشیانە کاتەکانی دوای دەوامی خۆیان تەرخان کردووە بۆی کە بتوانن لە بوارێکا خۆیان ببیننەوە. یەکێک لەو کەسانە کە زۆر بەڕێز کاک گۆران وادیە وەکو کەسێکی فەرمانبەر، وەرزشەوان کە چەندین بڕوانەی بڕوانامەی زۆر جوان و پلەی باشی بە دەست هێناوە کە ئەمڕۆ لە ستۆدیۆ بۆ ئێمەی ئامادەکردوە. ئێمە بە خۆشحاڵی و ئەمڕۆ پێمان خۆش بوو لە پرۆگرامی ڕۆژێکی نوێ گفتوگۆ لەگەڵ خۆیان بکەین و و باس لەوە بکەین ئێمە کار ڕۆژانە گەر چەند کاژمێرێکیش کار کەین بەڵام ئەگەر کات بە خۆمان بەین ئەتوانین تواناکانی کەشمان بەکار بێنین بۆیە با زیاتر پرسیارەکان ڕووبەڕووی خۆی بکەینەوە بۆی کە وەڵاممان باتەوە ئەویش کاک گۆران وادی وەکو فەرمانبەر و یاریزانی لەشجوانی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک گۆران زۆر بەخێر بێی بەیانی باش. بەخێر بێی کاک گۆران سڵاوت لێ بێت. سپاس بۆ ئامادە بوون. کەناڵە جوانەکەی کوردسات. زۆر سپاس بۆ تۆش. ئێمە دەست خۆشیت لێ ئەکەین هەمیشە سەرکەوتوو بی لە پاڵ ئەوەی کە ڕۆژانە ئێوە لەگەڵ تەواوی هاوڕێکانتا و لە بەڕێوبەرایەتیەکەی خۆتان خزمەت بە هاوڵاتیان و بە ئێمە ئەگەیەنن لە پاڵ ئەوەشا توانیوتە لە بوارێکی ترا کە وەرزشە خۆت ببینیتەوە. زۆر سپاس بۆ جەنابتان. با سەرەتا لەوەوە دەست پێ بکەین، چۆن ئەم گونجاندنەو دروست کرد؟ چۆن ئەم حەزەی خۆت گونجاند لەگەڵ ئەوەی کە کارێکت هەیە ڕۆژانە خۆت؟ سەرەتا پێویستە هەموو کەسێک، هەموو تاکێک بیر لەو بکاتەوە کە سەحەتی خۆی لە پێش هەموو ئەو ئیش و کارەوەیە کە هەیەتی. ئێمەش وەکو کارمەندێکی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی، من لێرەوە دەستخۆشی لە بەڕێز جەنابی عەقیدی ماف پەروەر کاک سالار ئەکەین، سالار عەبدوڵا، کە هاوکار و هاندەرمان بووە بە شێوەیەکی زۆر ڕێکوپێک و جوان کە ئەو هەدەفەی کە هەمانە کە حەزمان لێیەتی پێی بگەین و بگەین بەو نەتیجەیە بەڕاستی. ئەو هاوکاری هەموو هاوڵاتیانە بۆ ئێمەش بێگومان بەردەوام دەستخۆشی لێ ئەکەین. بێگومان کە ئەوە خۆی کارەکانی شایەتی ئەوەن کە چەند بە کوالێتیکی باش خزمەتی خەڵک و خزمەتی هەموو وەرزشکاران ئەکەن. بەڕاستی من سەرەتا کە دەستم کرد بەم یاریە وەکو حەز و خولیایەکی خۆم بێگومان بیریشم لەوە کردەوانێ کە ئەبێ کە لەو فەترەی کە دەوامیشم هەیە و سەرقاڵم بە ئیشی ڕۆژانەی خۆمەوانێ کاتێک تەرخان کەم بۆ وەرزشەکەم وەکو حەزێکی خۆم من وەکو خۆم وەکو هیوایەتێکی خۆم کاتم بۆ تەرخان کرد و توانیم بەو ئەنجامە بگەم کە ئێستا هەمە. زۆر باشە وەک ئەزانین بەشداریت لە کۆتا پاڵەوانی لەشجوانیان کردووە ئەگەر باسێکمان لەو پاڵەوانێتە بۆ بکەیت و هەروە ئەو پاڵەوانێتەی پێشووتریش کە بەشداریت تیایا کردووە چی بوون؟ ماشەڵا کۆمەڵێک بڕوانامەی زۆرمان لەبەردەستایە ئێمە. بەڵێ من وەکو پاڵەوانێتی بەڕاستی لە سەرەتای ئەم وەرزشە زۆر بیرم لێ نەکردبوو چونکە ئەوێ بە کۆمەڵێ فلتەرا بڕۆیت بەڵام لەم دواییانە لە ساڵی پارەوە حەزم کرد بەشداری پاڵەوانێتیەکان بکەم لەسەر ئاستی شاری سلێمانی خۆشەویست دەوروبەری و توانیم لە ڕێی زۆر بەڕێز حەزەکەم سوپاسی بکەم مامۆستا عومەر فەیسەڵ کە زۆر هاوکارم بوو دەستخۆشی لێکەم کە توانیم پلەی یەکەم لەسەر ئاستی شاری سلێمانی لە ڕشتەی body building بێنم و پلەی سێم لە ڕشتەی physique classic و body classic. زۆر باشە ئێستا کۆمەڵێ بڕوانامە هەیە کە هەریەکەیان جیاوازە هەریەکەیان بۆ بابەتێکی گرنگە یانی بۆ ئەوەی کە تۆ توانیوتە بەدەستی بێنی تۆ بەدەر لە پاڵ وەرزشەکەشەوە بڕوانامەی ڕاهێنانیشی بەرگرتووە یەکێ لەو بڕوانامانە ئەمەیە کە بەخشراوە بە تۆ ئەم بڕوانامەیە لەسەر ڕاهێنانی لەشڕێکی و لە لێهاتووی جەستەیی لێهاتووی جەستەییە چۆن ئەم بڕوانامەیەت کارت بۆ کردووە؟ پێش بەشداریکردم لە پاڵاوانێتەکە پێم خۆش بوو وەکو ئەوەی کە خولیای خۆم ئەم وەرزشەیە بتوانم بەشداری ئەو خولانە بکەم کە پەیوەندیان هەیە بە ڕاهێنانی لەشجوانی و لەشڕێکی جەستەیی کە توانیم سوپاس بۆ خوا زۆر ئەنجامێکی باش بێنم لەوانیشا کە هەر سێ شەهادەکە بەدەست بێنم شەهادەی C کە سەرەتایە و شەهادەی B کە ناوەندە و شەهادەی A کە باڵاکەیەتی. زۆر باشە کۆمەڵی بڕوانامەی کەی هەیە پەیوەند یانی. لە پاڵ ئەوەی کە ئێمە ئەڵێین چەنە وەرزش گرنگە بۆ خۆمان بۆ تاکەکانمان بەڵام ئەبێ کۆمەڵی خاڵی کەش هەیە ڕەچاوی بکەین لەبەرئەوەی کە پێویستە خۆراکێکی تەندروستمان هەبێت پێویستە پشوویەکی باش و خەوتنێکی باشمان هەبێت ئەم lifestyle ەی ژیان ئنجا تۆ توانی ببیتە کەسێکی وەرزشەوان و کە بتوانی جەستەیەکی تەندروست هەبێت لەم بڕوانامەیەتا کە لە ژێر ناونیشانی تەندروستی و خۆراک وەرەگرتووە ئەمەیان تا چەند تۆ خۆت کارت لەسەر کردووە بۆی کە بتوانی ئەو خۆراکانە یاخۆ ئەو ڕێنمایانە بخەیتە ڕوو تا بتوانی بڕوانامەی شیاوی لەسەر دەست بکەوێت؟ بێگومان تۆ کە دەستەکەی بە وەرزش تەنها وەرزشەکە کیفایەت نیە بۆ گەیشتن بەو ئەنجامەی کە خۆتەتەوێت بۆ؟ لەبەرئەوەی کە تۆ هەرچەند مانوو بیت هەرچەند لە وەرزشەکە قاڵ بیتەوانێ بەڵام کە خواردنێکی تەندروست و lifestyle ی ژیانت نەگۆڕی بەرەو پێش ناڕۆی بۆیە من حەزم کرد شارەزایەکی باشتر و تواناکانی خۆم زیاتر لەوە بەدی بێنم کە بەشداری لەو خولانەشا بکەم کە پەیوەندیان بە خۆراک و گۆڕینی ستایلی ژیان تێ کە زیاتر بچیتە پێشەوە. زۆر باش کاک گۆران لەگەڵ ئەوەی ئاماژەمان پێکرد کە تۆ کارێکی دیکەشت هەیە کە لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتە هەموو ڕۆژێکیش ڕاهێنان ئەنجام ئەی؟ بێگومان چونکم تۆ ئەگەر هەرچەند مانوو بیت و هەرچەند ئیلتیزامێکی حکومیت هەبێ وەکو فەرمانبەر، بەڵام بێ کاتێکیش تەرخان کەی بۆ خۆت کە وەرزش بکەیت و بتوانی بەو ئەنجام بگەی کە خۆتت هەیە. زۆر باشە ئەمەی لە پاڵ خۆتایە کە لە بەڕێوەبەرایەتەکەی خۆتان لەلایەن بەڕێز کاک سالارە وەکو ڕێزلێنانێک وەکو ئەوەی کە وەکو کارمەندێک شانازی پێتەوە کردووە و توانیوێتی بڕوانامەیەک ئەمە تا چەند هاندانێکە بۆی کە تۆ هەم دڵسۆزی زیاتر لە کارەکەتا بنوێنی هەم بتوانی باشتریش لە ناو وەرزش و ئەو بوارەی کە هەڵبژارد و خۆتی تیا بینیتەوە. بەڵێ وەکو سەرەتاش باسم کرد بەڕێز جەنابی عەمیدی ماف کاک سالار ئەم خەڵاتەی بە من بەخشی من زۆر زۆر سپاسی ئەکەم و دەستخۆشی لێ ئەکەم شانازی پێوە ئەکەم جێگەی فەخرە بۆ من ئەمە هاندانێکە بۆ من و هاوڕێکانم لە بەڕێوەبەرایەتی کە ئەو ئامانجە یاخود ئەو هیوایەتانەی کە هەیانە بیهێننە دی جا چ جای لە وەرزش بێ و لە هونەر بێ و لە هەرچ بوارێکی ترا بێ وەکو خوێندن ئەمە هاندانێکە کە لە منەوە دەستی پێکرد و ئیشەڵا بەردەوام بن بۆ ئەوانەی کە لە ناو بەڕێوبەراتین و ئەیانێت بە شێوەیەک بچنە پێش. لەو پاڵەوانێتی کە بەشدار بوو چەند کەس تیایا بەشدار بوو و ئاستی پاڵەوانێتی ئەوانەی دیکە چۆن بوو کە بەشدار بوون؟ بەڵێ لە پاڵاوانێتیا تۆ کە خۆت بەشداریت داتایەکت لا نییە بزانی چەند کەسی تر هاتووە بەڵام ئەوانی کە لەگەڵ منا بوون لە ڕشتەی bodybuilding ەکە چوار نەفەر بوون و لە ڕشتەی physique کلاسیکە حەوت نەفەر بوون بە هەمان شێوەش بەو شێوە ڕۆشتن. لەگەڵ خۆ ئامادەکردن بۆ ئەم پاڵەوانێتیە من وەکوی کە خۆشم یاریەکەم بەڵام خۆم بۆ پاڵەوانێتی ئامادە ناکەم بەس بۆ جەستەی خۆم یاریەکەم ماوەیەک تەوێ بۆ ئەوەی کە پێڵێن تەنشیف پێتەوێ لە خواردن و خواردنەوەکان دوورەکەویتەوە لایەنی دەرونی تۆزێ ئاڵۆزە بێت توڕە بوون ئەو ماوەیەمان پێ بڵێ چۆن لەگەڵ کارەکەتا خۆت گونجاندووە و کێشەش بۆ خۆت دروست نەکات. بەڵێ فەترەی تەنشیف ئەکەوێتە کۆتا هەفتەی خۆ ئامادەکردنت کە تۆ ئەچیتە حاڵەتێکی تایبەتەوانێ ئەویش بە کەمکردنەوەی بڕی کاربۆهیدراتە مەبەستم لە خواردنەکانتە کاربۆش خۆمانەزانین کە سەرچاوی وزێ تۆ وزەت کەمە بێتەوە بۆی زیاتر وشک بیتەوانێ و زیاتر شێوەی بەڵکی ماسولکانت جوانتر دەکەوێت ئاو کەمەکەیتەوە وەکوی جەنابتان فەرمووتان مەرحەلەیەکی کەمێک قورسە یانی بەڕاستی کەسێکێ کە خۆڕاگر بێت ئێمەش وەکو خۆ ئامادەکردمان بۆ ئەو مەرحەلەیە لەگەڵیشا دەوامی خۆمان کردووە من جارێکتریش سپاسی کاک سالارەکەم کە توانیم ماوەی سێ ڕۆژ لە ماڵەوە پشوو بەم و سپاسی جەنابیان ئەکەم کە هاوکارم بوون. زۆر باشە ئەوەندەی ئەزانین کە دوێنێ لە کەرکوکیش پاڵەوانێتیەک ئەنجام دراوە بەڕێزیشتان تیایا بەشدار بوون ئەگەر باسێکیشمان لەو پاڵەوانێتی کەرکوک بۆ بکەیت. بەڵێ پاڵەوانێتی ئەندی عێراقی بوو لەسەر ئاستی مستەوای پارێزگاکان لە شاری کەرکوکی خۆشەویست قودسی کوردستان کرا. ئێمە وەکو ستافی هۆڵی عومەر فەیسەڵ لەگەڵ مامۆستای زۆر بەڕێزمان مامۆستا عومەر فەیسەڵ چووین کە سپاس بۆ خوا ئەنجامێکی باشیان بەدەست هێنا، ئێمە وەکو ستاف چووین لەگەڵی و وەکو هاندەر و پاڵپشتێک لەگەڵی بووین. زۆر باشە باسێکی ئەوە بکەین کاک گۆران کردنەوەی یاریزان بە ڕووی پاڵەوانێتیەکانی دەرەوە یانی زۆر جار ئێمە ئەڵێین لەسەر ئاستی ناوخۆیی گرنگی و تایبەتمەندی خۆی هەیە بەڵام ئێستا گەر تۆ توانیبێتت پلەی یەکەم بەدەست بێنی تموحی ئەوەت هەیە بچیتە پاڵەوانێتیەک لە عێراق ئەنجام بدرێ پاڵەوانێتیەک ئەگەر توانرا بچێتە دەرەوەی عێراق بەشدار بکرێ ئەمانە تا چەند لەلایەن لیژنەی ئۆڵۆمپیەوە کاری لەسەر ئەکرێ بۆ ئێوەی یاریزان؟ کە بتوانن زیاتر هەنگاوی باشتر بنێن؟ لە ڕاستیا ئەرکی حکوومەت هاندانی وەرزشکارانە بەڕاستی لە ڕووی مادی و مەعنەویەوە بەڕاستی و گونجاندنی ئەو کاتانەی کە خۆیان پێویستیانە یاریزانە ئەوان درێخیان نەکردووە کەم تا زۆر چونکەم ئاستی مستەوای یاریزانەکانی سلیمانیمان زۆر باشە الحمدللە پارێزگاکانی تریش زۆر باشە وەکوی کە بینیومانە بەڵام پێویستیان بە زیاتر هاوکاری کردن هەیە تا بتوانن لە ڕووی مادی و مەعنەویەوە ئاستێکی باشتر و جوانتر پیشانەین لەسەر ئاستی عێراق و ئاسیا و ئەوروپاش. سەرپاش وەکو پاڵەوانکی لەش جوانی، ئاستی ڕاهێنەرەکانی ئێستای هەرێمی کوردستان چۆن ئەبینیت؟ ئاستیان زۆر باشە و کۆمەڵێ مامۆستای زۆر بەڕێز هەن کە لەم شارە مانوون بە تەلەبە و توانیویشیانە ئەنجامی باشیان بۆ بەدەست بێن و من وەکو خۆم زۆر لێیان ڕازیم. زۆر باش با تۆزێ لە وەرزش دەرچین بێینە سەر بەڕێوبەرایەتەکەی پاسپۆرتی خۆتان کە هەر لە سەرەتاشەوە پاسپۆرتی ئەلکترۆنی کاک سالار خۆی کۆمەڵە زانیاری بۆ بڵاو کردینەوە لە دەزگای میدیای کوردسات و لە میدیا و تۆڕە کۆمەڵاتیەکانیشا لە ئێستا ئەرکەکانتان چۆنە بۆ هاوڵاتیان کارەکان بە باشی ئەڕوات ڕێنمایەکان بە باشی جێبەجێ ئەکرێت پێمان خۆشە ڕوونکردنەوەیەکیشمان لەسەر ئەوە بێت. بەڵێ وەکو بەڕێوبەرایەتی پاسپۆرتی پارێزگای سلێمانی هەموومان شایەتوین کە بەڕێز کاک سالار چۆن بە کوالێتیکی باش پێشوازی لە هاوڵاتیان و خزمەت بەم شارە خۆشەویستە و دەوروبەری سلێمانی ئەکات. ئەرکەکانمان بەڕاستی جیاوازتر لە ئەرکی پێشووتر چونکە جەواز کوالێتەکەی گۆڕا و توانرا سپاس بۆ خوا ئەوەی کە ئێستا ئەیبینین جەوازەکەمان پاسپۆرتەکەمان پێشکەوتووترە لە چاو پاسپۆرتی پێشووتر کە ئێستا بە ڕووی جیهانا زیاتر موعتەبەرە. کارەکانیش وەکو سیستماتیک گۆڕاوە ئێستا بۆ بە سیستمی ئەلکترۆنی و لەم سیستەمە ئەلکترۆنیە هەموو هاوڵاتیەک کە ئەیەوێت سەردانمان بکات ئەبێ پێشوەختە لە ڕێی application ێکەوە لە مۆبایلەکەیەوە یاخود لە ئایپادەکەی یاخود لە کۆمپیوتەرەکەی مەوعیدێک حجز کات. ئەم مەوعیدە هەموو پێنجشەممانێک ئەتوانێت مەوعیدێک بۆ خۆی وەرگرێت لەو هەفتەیە کاتێک هەڵەبژێرێت. یانی لە هەفتەیەکا یەک ڕۆژ ئێوە توانن چاوپێکەوتن لەگەڵ خەڵکا بکەن؟ ئێمە چاوپێکەوتنەکانمان ئێستە بوو بە ئەلکترۆنی. بەڵێ. بۆ نموونە من ئەمەوێت سەردانی بەڕێوەبەرایەتی کەم وەکو هاوڵاتیەک. لە ڕێی مۆبایلەکەمەوە app ێک دابەزێنم، جواز سفر العراقی. لە ڕێی ئەم app ەوە ناوی سیانی خۆم و ناوی دایک و ژمارەی مۆبایل و عینوان داخڵ ئەکەم. دواتر ئەم app ە پێم ئەڵێ تۆ لە فڵانە ڕۆژ، بۆ نمونە لە ڕۆژی سێشەممە ئەتوانی سەردانمان بکەی لە سەعات ئەو سەعاتانی کە دیاری کردووە لە چ سەعاتێک من بمەوێ کاتەکەم بگونجێنم مەوعیدەکەم حیجزەکەم دواتر لینکێکم بۆ یەتەوە نامەیەکم بۆ یەتەوە بۆ مبایلەکەم من لە ڕێی ئەو لینک و ئەو نامەیەوە ئینجا سەردانی بەڕێوبەرایەتی پاسپۆرتی سلیمانیەکەم و ئیشەکانمان لەوێ زۆر باشی و بە quality پێشکەش ئەکرێ. پێداویستیەکان چیە پێیان بێت؟ هەموو هاوڵاتییەک کە سەردانمان ئەکا سێ مەرجە کە پێی بێت یەکێک لەوانە کارتی نیشتیمانی، باشە. کارتی زانیاری و لەگەڵ ڤیزە کارتێکە کە بڕی 91,000 دیناری عێراقی تیابێ بۆ هەر هاوڵاتیەک کە بوێ جواز دەرکا. زۆر باشە تا چەند هاوڵاتیان هەماهەنگن لەگەڵ ڕێنماییەکانی ئێوە؟ بە نیسبەت هەماهەنگی ناڵێین خراپ بەڵام جارێک ئێمە فێری ئەوە نەبووین کە مەوعید و. لەوانەیە تۆزێ تازە بێت سەرەتا بێت ئەو سیستمە. بەڵێ تازەیە ئەم سیستمە خەڵک زۆر ئاشنایەتی لەگەڵ نیە چونکەم هەمانە ناتوانێ مۆبایل زۆر بەکار بێنێ وەکو ئەوانەی پیر و پەکەوتە و مناڵیان لا نیە و نەخۆشن ئەبێت ئەوانەش مەراعات کرێن و بە شێوەیەک کێشەکانیان بۆ حل کەین. بەڕاستی دوێنێ کۆمەڵێ هاوڕێمان پرسیاری لێکردم کە ئەم پرسیارە ئاڕاستەی جەنابتم لەبەرئەوەی کە ئێوە زانیاریتان هەیە هەندێک کەسمان هەیە گرفتی ئەوەیان هەیە کە تەزکەرە و جنسیەی هەبووە چووە بۆی کارتی نیشتیمانی بۆ دەرکەن خۆ دەزانی کارتی نیشتمانی چەند مانگێکی پێچێ زۆر ڕاستە. بەڵام ئێستا کارتەکەی بۆ نەهاتۆتەوە لەبەدەر ئەوە وەرەقەیەکیان ناوەتێ بەم وەرەقەی سورە قەید ئەتوانێ بەو سورە قەیدەیەوە لای ئێوە کارەکانی بەڕێ بکرێ؟ ئەو مەرجەی کە بەغدا دایناوە ئەبێ کارتی نیشتیمانی بێ بەڵام بە هەوڵ و ماندووبونی بەڕێز کاک سالار و قسەکردن لەگەڵ بەغایە توانی ئەو کێشەیە چارەسەر بکات کە ئەوەی جەنابتان فەرمووتان حەل کرێت یانی ناکرێ کابرا سەفەرێکی هەیە خوێندنی هەیە مۆعیدی هەیە نەخۆشە چاوەڕێی کارتەکە بکات تا شەش مانگ چوار مانگ سێ مانگی تر لەبەرئەوە بە هەوڵی جەنابیان توانیان لە لەگەڵ بەغا قسە بکەن و بەو سوڕە قەیدە بە مۆقەت ئیش بکەن. زۆر باشە دەستەکانت خۆش بێ. زۆر سپاس. سپاس بۆ تۆ هیوای سەرکەوتنت بۆ خوازین. دووبارە پیرۆزبایی لێ ئەکەین سەرکەوتوو بیت. پیرۆزبایی لێ ئەکەین و هیوای بەردەوام بوونت بۆ خوازین ئەوە تۆ جێگەی شانازیت و کە توانیتە خۆت لەم ئەم دوو بوارە جیاوازەیە کە هەردووکی خزمەتە خۆت ببینیتەوە دووبارە زۆر زۆر دووبارە سپاس بۆ ئامادە بوونت. زۆر بەخێر بێی سپاس.